بنای خوی گورو مهربان برزان و خوشویستان سلای خواتان لبی و امکاتتان باش بیت عزیزان و خوشویستانی برنامه روژیر توری امرومان گفتگوی کتابت سبارت بازلم گرنگی خانووی پلاستیک دەکەین یان بە شێوازێکی تر بڵێم سەرەڕای گرفتی سەختکردنەوەی بەرهەم و کەمی هاوکاری وەزارەتی کشتوکاڵ لە پاڵەوەی کە جوتیاران بەردەوامن لە دروستکردنی خانووی پلاستیک و ئاماژەی پێدەکرێت لە ماوەی 4 ساڵ و نیوی ڕابردوودا زیاتر لە 15,000 خانووی ئەم خانۆ پلاستیکانەی کە دەڵێن لە هەرێمی کوردستان دامەزراون و بۆ هۆیە بەرهەمی سەوزە و میوە دەوترێت زیادی کردووە ئەگەر باس لە بیرۆکەکەی بکەین بیرۆکەی چاندنی سەوزە لە ژێر خانووی پلاستیکدا لە کوردستان بۆ ساڵی 2007 دەگەڕێتەوە دەوترێت ئەویش سەرەڕای ئەوەی کە سەردانی تیمێکی 7 کەسی پسپۆر لە شاری موریسیای کە ئیسپانیا بوو ئەمە مێژووەکەیەتی ساڵی دواتر وەزارەتی کشتوکاڵ ڕەسەماندی لەسەر ئەمە دەربڕیوە و یان لەسەر ئەم پرۆژەیە براوە سەبارەت بەوەی کە وەکو تاقیکردنەوە یەک سەرەتا بە چاندنی کۆمەڵە ئەو بەربوومانی بە تایبەت خەیار و تەماتە لە ژێر 8 خانووی پلاستیکدا دەستی پێکرد یانجا پرۆژەکە سەرکەوتنی بەدەست هێنا و ئێستا دەوترێت ئەم خانووی پلاستیکانە لە ئاستێکی زۆر باشدان ڕێژێکی زۆر زۆر هەن باس لە گرنگی ئەم خانووی پلاستیکە دەکەین و لە هەمان کادا سوودە ئابوریەکەی چەنێکە و لە پاڵ ئەوەشدا کێشە و گرفتەکانی جوتیارانیش بەدەست خانووی پلاستیکەوە و بێگومانیش باس لەوە دەکەین هەموو بەربوومەکان دەچێنرێن لە ژێر ئەم خانووی پلاستیکەدا یان ئەو توانە کامانەن جیاوازیەکەی دەبێت هەبێت لەگەڵ جیاوازی ئەو توانی کە لە دەرەوەی خانووی پلاستیکەکاندا دەکرێن ئەمانە و چەندین پرسیاری تر سەبارەت بەم بابەتە زۆر بەڕێز لە ستۆدۆمان ئامادەیە کاکێ من محەممەد ئەمین کە بەڕێزیان ئەندازیاری کشتوکاڵین میوانن کاکێ من سڵاو لێ بێم کاتت باش بێت سڵاو لە بەڕێزان ئەم کاتی هەموو لەتان و بیرسەرانتان باش باسم لە مێژوێکی کورتی هێنانی ئەم پرۆژەیە کرد لە هەرێمی کوردستانم خانووی پلاستیکە جا حەزەکەم بەڕێستان پێناسەکەیم بۆ بکەن سەرەتا بابزانین پێناسەکەی خانووی پلاستیک چییە و چۆن چۆنی پێناسەی بۆ کراوە بەڵێ جارێکتر سپاس بۆ بەڕێستان بۆ ئەم دەرفەتە بە هیوای ئەوەی بتوانین سوودێ بگەین بە و بە تایبەتی جوتیارانی خۆشەویست تەوان خانووی پلاستیکیە بڵم پێشەوە بچمە سەرەوە ئەکرێکین 15,000 لە کوردستانە بەس لە سنووری سلێمانی یعنی ئەم داتایی کە جەنابت ئاماژەت پێ 15,000 لە سنووری پارێزگای سلێمانیە بە حکمی کەشوهەوا و گونجاوی هینەکەی و یان وەکو کولتورەوەکو وەکو چۆن بڵێ پیشەیەکی گشتی لێ هاتو تەقریبەن لێرە زۆر هینە بە حکمی وگوتم کەشوهەکەی لێرە زۆرتر بڵاوتر و باوترەوە یعنی ئەو ڕێژەی هەرێم نییە پارێزگای سلێمانیە تەوان خانووی پلاستیکی چێت تۆ بۆ نمونە خانووی ئینسان کاتێک خانووی کێری احتیادی دروستەکات تۆ جیاکردنەوەی خۆتە لە ژینگە و کۆمەڵگە و یان چۆن بڵێ لە گەڕەکەت و دواتر ژیانێکی مرتاحتر بۆ خۆی چۆن بڵێ گەر بە هەنێ جار هاوا بێین کەم شتەکان بڵێن خانووی پلاستیکیش تۆ تەوان دەی کەشێکی لە بارتر و گونجاوتر و شایستەتر بۆ ئەو بەرهەمانەی کە هەتا لەگەڵ چکە ئەو تۆوانە دواتر چینە سەری تەوان ئەوانی شەر تایبەتن تۆوەکان تۆ ئەو کەشوهەوا تایبەتە بۆ ئەم بەرهەمە دروستەکەی و ئەوە یەک دووەمیش ئێمە ئەو بەرهەمانە جاری واهێ ڕەنگاگەر وەکو کولفەی ئابوریەکەی زۆر نەبێت بتوانی هەمان بەرهەم لە زستانیش بەرهەمی هێنی لەبەرەوەی تۆ ژینگەکەت جیاواز یا داد بڕیوە لە ژینگە گشتیەکە بۆی ئەتوانی لە زستانیشا بۆ نمونە هەمان بەرهەم شتانەی کە لە هاوی ناهێت و لە زستانی شاهد بێت باش ئەمە بەم چەشنەیە پرۆژەکە وەکو ئاماژەمان پێکرد سەرەتا لە هەرمی کوردستان لە 2007ەوە دەوترێت ئێستا لە چۆ ئاستێکدا کاک هێمن بەتایبەت دەوترێت ساڵ بە ساڵ ڕێژەکە لە بەرزبوونەوەدایە لە چ شارێکی هەرمی کوردستان ئەم پرۆژێ زیاتر پەرەی سەندووە لە ئێستا تەوان سلێمانی دەرەجە یەکە بە حکمی وەکوتم کەشوهەوا و ژینگەکەی و بڵێن ئەوەی هاوینمان تا ئەندازەیەک باشترەوەکو شوێنەکانی تر زۆر گەرم نیە چکە تۆ خانووی پلاستیکی 2000 کە تۆ ئەم ئەو ژینگەیە دروستەکەی یعنی زۆر یعنی گەرمایەکی ئەتیادیت هەبێت لە دەرەوە یان بۆ نمونە لە ناوە زۆر جار نائەتیادیتر و نائاساییترە یعنی بە حکمیەوەی ئەو ژینگە وەگوتم داخراوترە ئێستا یعنی ساڵ بە ساڵ وەک ئاماژەت پێکرد لە بەرەو پێشچوون و لە زیادبوونی شایە ژمارە هەتا ئێستا ئەوەی من ئاگادار بم یەک دوو ڕێکخراوی یعنی ڕێکخراوێکی هۆڵندیەوە ئازانم لە هەولێر و لە سلێمانی هەر هاتووە
بە شێوەیەکی منەظەمتر و تەرتیباتتر لەوەی کە ئێستا هەمانە چونکە ئەمە دوجار لە بیرمان نەچێ پێشکەوتوترین علمی زراعەتە لەم زەمنەیە ئێمە باو باپیرانمان هاتوون بە گۆل و بە دێرا و نازان بە کۆمەڵەشت کردویان ئەمڕۆ هاتووی بە جۆرێکی تری ینی بەردەوام ژیان لە پێشکەوتن و لە تەڵەبیاتی ژیانی ژواخوازی ئەمان لە پێشکەوت نابێت کە تۆ قسەیەک ئەگەر بڕۆین وەکو ئاماژەیەکی کورد زراعەت لە پێش بۆن وونە کەسێک توانێتی بەشی خۆی خواردن دروستکە ئێستا کەسێکە توانێت ینی لە ئێستاە بانەچینەوە قۆناغەکانی ترە و بینە لە ئێستا کەسێکە توانێت بۆن منەوەەوە چە بەشی شارۆچکەیەک ئینتاجی هەبێت بە حکومی ئەوەی ئالت و مەکین و ئەم بیتی پلاستیکیە هەر وەسائلێکی ترەکان ڕۆهات و تارەوە ینی لە پێشکەوت نایە بۆیە ئێستا ئەو ڕێکخراوە هۆڵندیە لە لە سنووری پارێزگای هەولێر و لە سلێمانیش ئەیانەوێ هەر زۆر بە منەظەمتر کامل ئۆتۆماتیک بێت یعنی بۆ نمونە ڕێژەی شەکەی بزەبت ئەو نەباتە چەندێکی پێویستە ئەو نەبێت ئەو پلی گەرمی کە پێویستەکە هەم لە زستانیش یعنی ئەوان چۆمڵی خەرجێکی زۆری تیا ئەکەن وای لێکن لە زستانی شەبەر هەموو بەرووبوومیانە بێت چکە بەداخەوە ئێسەکە هەمانە بە حکومەوەی کە گرانەکەوێت لەسەر فەلاح و حکوومەتیش بەداخەوە ینی هیچ دەعمێکی نیە بۆ فەلاح بۆ جوتیاری ئێمە ناتوانێت لە زستانە ئەو بەرهەمانەی نە هەمان بەرهەمەوە کە پێشتری ئاماژەم پێکرد لە پێشەکەگا ئەتوانێت لە زستانە بەرهەم هەبێتەوەی قورسەکەوێت لەسری نایکرد کاکێ من ینی بەڕێزیشتان وەکو ئەندازیارێکی کشت و کاڵیم ئەو کێشە و گرفتانە لە پاڵ ئەوە حەزەکەم بە ورتریش قسە لەسەر بابەتی کێشە و گرفتەکان یان ئافاتیان بیتی پلاستیکانە زیاتر چین پێم بڵێ ئەو کەرستانەی کە هاوردەی هەرێمە کرێ سەبارەت بە خانووی پلاستیکی یان ئەو منەظەمی کە بەڕێستان ئاماژەی پێدەکەن کە تایبەتن ئەوەی هۆڵەندی و هاتووە لێرە کار لەسەر ئەمە دەکا دەوترێت ینی هەمان ئەو سیستەمەیە کە بۆ لە وڵاتان کە دەکرێت لە هەرێمی کوردستانیش ئەم خانووی پلاستیکانە هەمان سیستەما یان جیاوازی هەیە ئەو کەرستانە لە چۆ هاوردە دەکرێن چۆن بەداخەوە ینی هەر لە دروستکردنی بڵێن یا بڵێن پێداویستەکانی بێتەوە کە لە ئاسنەکەیەتی تا نایلۆن و ئەو پێداویستەکانی تریشیانی بەداخەوە بڵێم هەتا ئێستا کۆمەڵێ شەریکاتین دروست بۆ بۆ دروستکردنی سۆندە و کۆمەڵەشتی بیدای ئەوانە ئینا هەموو شتەکانی بەڕاستی لە دەرەوە هاوردداکرد ینی ساڵانە پارەیەکی لە ڕاددە بە دەر ینی لەم مەجالەیە سەفێ بۆ ئەڕواتە دەرەوە بۆڵێ عملەی ساابێ ئەم وڵاتە ڕواتە دەرەوە ئەوە هەر لە وە گوتمان ئاسنەکەی نایلۆنەکەی دواتر تۆوەکەی سەمادەکەی ینی هەرچی هەمانە هەمووی لە دەرێ هەتا دەبێت تۆ خزمەتی ئەو بەیتە بکەیت کاکێ من ئەیتر تۆ بەیتەکە یەکجار مەصرفەکەی بۆ نمونە وەکو هەیکەلوهین بەڵام ئەگەر چۆن بڵی کەشێکی نالەبار یا ڕەشەبایەک بێت ها ساڵانە ئەبیستین لێرە و لێیان بەهۆی ڕەشەبایەکی زۆر و لەوەچێ ها زەرر لە جوتیارانەکە و ئەو بەیتەکانی تێگەشتی و خراپە بێ ئینا هەمووی یعنی کە تۆ جارێکدا نایتر پێویست ناکە تۆ مەسرفی تیاکەی نایلۆنەکەوێتەوە سەرەوەی کە تەسلیحاتێکە تەرتیباتێکە ساڵانە بوون منە لەوەچە نایلۆنەکەی تێگەچێت تۆ دی ئەم نایلۆنانە دانیت تۆوانە شتێکی یعنی ئەوە نییە لە ڕاستی جا قسەکەوی ینی ئێمە تەواوکاری ئەوە بکەین ینی هەتا دەستی کارەکەشمان بەداخەوە ینی ئێمە زۆر ئەگەڕین ینی خەڵکی خۆمان بەداخەوە و خەڵکی خۆشمان ئامادەی جاری واهێ نییە ئیداری بیتەکان کایە ئەو ئیش و کارانەی کە پێویستەکە بیکە ینی لە سە تا بڵم ناتوان بڵم بە ڕێژە بەڵام ڕێژەکە ئەو نە زۆرە ینی شایانی بازنێ بڵێ دەستی کاری خۆمان ئیشی تیاکە ئەوە دەستی کار نێ بۆنمونە تۆ من سەرمایەکم هەیە یا تاقوتوانایەکم یا ئەرزی و ئاوێکم هەیە هاتوم ئیسفادەم لێ کردو بیتێکم داناوە ڕاستە دوجار من ئەمەم کردووە بەڵام یعنی دەستی کارەکەشمان یعنی وەکو هەرێم هەرێمی کوردستانیە یان یەزیدیە هەرچەندوانیش هەر برامانە بەڵام دوجار ینی خەڵکی خۆمان کە بەناو خۆی هەرێمی کوردستانەکە بەتابەت ئێستا زۆر زۆرێک لەو گەنجانەمان جاوانی بەتابەت لە بوارە پسپۆرەکە شاوانی کشت و کاڵی ژانی باز لە هەلی کار دەکەن یان نەبوونی کار دەکەن ینی ئەگەر لەو مەجارەیە خۆیان ببینینەوە یعنی بۆ ئەمانەیە ینی ناخرێنە سەر و کارانە یان بەتایبێت خۆیان هەلی کار بم چەشنە دروستکە من زۆر وەگوتم ئاگاداری مۆزوعکەم جاری وایە گەنجی خۆمان چۆتە سەر ئیشەکە بە حکمەوەی وەکو پێویست بەڕاستی دووسۆزی دیا بەخەرج نەدا و وەکو پێویست لەگەڵ ئیشەکەیان نەبوو ینی نەیتوانیوە بڕوایان کە خاوەنەکەی وتوێتی داوای لێبوونەکەم تۆ بەکەڵکی ئیشەکە نای ینی گەنجی خۆمان بەداخەواڵم جاری وا هەیە ئەو تاقەوتوانایی کە هەیەی لەوە چ بڵم بە خەرجی نادایە هەر چاوەڕێ شتێکی ئیسراحەتە چکە بەڕاستی لە بیرمانە چ بێتی پلاستیکی ئەرک و چۆمڵی
ئیشەکانی قورسە ناڕەحەتی تیایە سپۆری ئەوێ کاکێ من بە تایبەت ئێستا زۆرێک لەو بەیتی پلاستیکانە و یان ئەو پرۆژانە ئێمە ئاگامالەتی زیاتر خێزان بڕێوەی دەبات جا خۆ تۆ ئەبێت ئەو خێزانەش بەدەر لەوەی کە تۆ هەڵدەسی دووسێ بەی دادەنێیت کەسێکی بۆ یان دووسێ خێ کەسی بۆ دەستنیشان دەکەی دەبێ ئەو کەسەش یانی شارەزایەکی باشی هەبێت قسەکە تەواوە یعنی پرسیارەکە لە جێی خۆیەتی ئێمە فەلاحی ئێمە زۆرجار یعنی لە ژینگەیەکەوە یا لە زراعەتێکەوە دەستی پێکردووە و ئێستا دەستی پێکردووە لە 180 جیاواز یعنی زۆرجار ئەڵێ من ئەزموونێکم هەیە و چۆن بڵێ لەوێوە هاتووم و باو باپیرانم لە ناو زراعەتا چۆن بڵێ گەورە بووە ئێستا من یعنی پێویستم لەوە چێ بە کەس نەوێ بەڵام دوجار بمانەوێ نەمانەوێ ئەگەر کەسێکی پسپۆر یان شارەزایەکی لەگەڵانە بێت لەوە چێ ئەو بەرهەمەی کە هەیەتی وەکو پێویست ئیسفادەی لێنەکە یا ئەو سەرمایی کە خستوێت یەگەڕ دوجار بە ناقص بۆی بێتەوە کە بە ناقسیش بۆیات وعنی کاتەوەکە وا هیچی نەکردێ چکە من بەڕاستی ئێستا ئەم ساڵی ینی بەسیترین نمونەت ئەرزشکەم بۆ بیسەرانیش برادرێک یعنی مەجموعە بەیتی زۆری هەبوو چەند ساڵە خۆی ئیشەکە خارەکی کە چوم یعنی نزیکی مانگێک و شەش ڕۆژێک کرابووە بووە لە بەرهەما بووە و بەرهەمی بدایت پچووک بوو یعنی هێشتا هەر تەسەور ناکرد یعنی ئەوە یەو تەمەنە بێ ئەلحەمدوڵا ڕێنماییمان کرد و یەک دوو جەدوەلێکم بۆ نووسیم زۆر زۆر باش هەڵساوی یعنی لەوەیا بووین وتم ئەم جەدوەلت بۆ نووسم ئەگەر دروست بەوە باشە دروست نەبوو ناچارین هەڵی کەنین مع العلم تا ئەو کاتی کە من چوم من دڵنیام یعنی لەسەر و پەنجا وەرەقە زیاتر سەرفی کردووە عائلەیەکی داناوە بۆ نمونە بەپێی بەیتەکان بەیتێک هەر بەیتێک سەد سە لەوە چێ بیست هەزارێک بڕوە لە ئێستایە دەجاری لەوە چێ بڵێم 150 هەزارێکیش بڕوە چکە هەنێ وردە مەسرەفاتی تریشی دێتە سەر ئەنجا تۆ ئەم تۆ ئەیکڕی هەر تۆیەک یعنی کە 500 دەنکی تیا یەی بە 67 دۆلاری کڕی بەڕاستی پارەیەکی زۆر تۆ کە دەرنەچینێنی هەمان ئەو تۆیەکە دەیچێنن جوتیاران یان جیاوازە چکە ئەمە بختی خۆشی بابەتێکم لەسەر نووسی زراعەتی ئاسۆیمان هەیە و زراعەتی شاڵیمان هەیە ئەمە زراعەتێکە شاڵیە چۆن ئەمڕۆ بڵین سیستەمی بینا و سەکەن و ئەوانە بە جۆرێکە ساڵان شارەکان لە چۆن بڵێ بە ئاسۆی گەشەیە کرد فراوانە بۆ ئەڕۆشت دوجار کەسێک خەڵکانێکی کەمیش سوودمەندن بەڵام ئێستا تۆ بۆن منە شوقەیەک دروستەکرێت لەوە چێت سیچل عیلە یان جاری وایە زیاتر لەوەش ئیسفادی لێکرێت لە بەیتەکەش هەروە تۆ بۆن منە لە ڕووبەرێکی کەما لە 500 مترا یعنی ئەتوانی تقریبا نزیکی خۆی حەدی ئەدنای بڵێ نزمیەکەی 8 تەن بۆ 12 تەن عەلاکەی جاریوا چێتە 15 تەنی جەگەر کەسەکە خزمەتی کاوەکو پێویست لەگەڵ یا بڕوە بە ڕێنمایی کەسانی شارەزا بڕوە زۆر باشتر بێت یعنی تۆ ئەم ڕێژە زۆرە لەو ڕووبەرەکە مایا بەرهەمیێنی زۆر جیاوازترە لە دەرەوە کاکێ من یعنی تۆکەشی ئەفەن ببووە تۆکەشی جیاوازترە تەبان گۆڕان لە جیناتا دروست بۆ چکە تۆ ئەو توانەی کە ئێمە ببووە بە هەر ئەوە بەسەرمانە تێپەڕ نەبێ ئەو توانی کە هەیە ئەوانی خۆمان زۆربەی گوڵەکان چۆن بڵێ گوڵی چۆن بڵێ نێرومێیە بەس ئەوانە زۆربەی گوڵەکان هەمووی گوڵی بەرهەمە یعنی ئەوەی کە هینە لە سەتا 90.9 هەمووی یعنی ئەو گوڵی کە دروستە بێ هەمووی بەرهەم کاک هێمن باب ئەوش تێنەپەڕێن باس لە شارەزابوونی کریاندانانی ئەو بەیتی پلاستیکە یعنی هەموو جوتیارێک هەر کەسێک حەز و خواسی هەبێ لە بوارە کشت و کاڵەکەدا گرینگە دای بنێت یاخود بە چەشنێک ئێستا بە بڕستان پسپۆری کشت و کاڵین یان ئەندازیاری کشت و کاڵین بۆ ئێوە باشترێکە کەم بەیتانەدا بنەن بۆی خۆتان شارەزای باشتان هەیە و دەتوانن بڕێوەی بەرن یان هەر کەسێک ئیتر داهاتێکی هەبێ یان سەرمایەدار بێت و چەند بەیتێک دابنێت وڵاهی من وەکو ئەمان خوشکامە من لەگەڵ شتێکی تران بەڕاستی باش ئێمە ئەلحەمدوڵا مەجالی تر زۆرە بۆ خەڵکی سەرمایەدار کە سەرماکەی تیا بەگەر بخە خۆ ئەمەش ئەگەر بە شێوەیەکی چۆن بۆ گوتمان وابێ دەعمی کەسێکا کۆمەڵە گەنج لە بێکاری ڕزگار کا شتێکی باش بەڕاستی بەڵام بیرمان نەچێ ئەمەش بەداخوای لە هاتووە جاری وایە من ئاڵەم هەنێک شت هەیە حەقوا وازی لێبێنی بۆ خەڵکانێکی تر کە ئیسفادی لێ بکە هەر لە ڕووی کۆمەڵایەتی و گەشەی ئابووریشە وا باشترە یعنی بۆی تەبەقاتی جیاواز ئەمڕۆ بەداخۆ چۆن بڵێ ئەوانە هەرچەند باسێکی ترە چۆن بڵێ لەهینەکە بەسەر ڕەبتە بێکەوە یعنی بۆ ئەمە لێ نەگەڕین بۆ خەڵکانێک کابرا لە جوتیارێکە
خەڵکێکە لە دەرەوەی لە لادەیەکە ئاژی ئەرزوئاوێکی لە بەردەستە بۆ لێ نەگەڕێین ئەمان ئیسوادی زیاتری لەکەن چکە ئەگەر ڕێژەکە زۆر بوو بیرمانە چێ ساکە هەیە یعنی ڕێژەکە ئەو نە زۆر بۆ ئینتاجی زیاد لە ڕادەی خۆمانە ئەگەر یعنی جنوب و ناوەڕاستی عێراق نەیەوێت ئێمە کارەسا دروستەوێ بەڕاستی وەک ساڵانە ئەبینین لە باقی بەرهەمەکانی ترا هەر نەک بەیتی پلاستیکی حتا لەوانەی تریشە بۆیە ئەمە وای کردووە بەڕاستی هەر خەڵکێک جاری وایە احترامن یعنی من نازانم زۆرێک لە دابەشکاریان لە ژیانە وا خۆشترە هەمومان یەکتر تەواو بکەین من لە مەجالێک هاتوانم بۆچی بچم مەجالێکی تر قۆرخکەم بۆ خۆم یعنی نازانم من تەبیعەتی بۆچوونی خۆم وایە ڕەنگە خەڵکێک لەگەڵمان نەبێت یعنی وەگوتم بۆ لێ نەگەڕێن جوتیارێک ئیسفادە لە ئەرزو ئاوەکەی خۆی کاو چونکە کە بەرهەمەکەی پارەی کرد کابرا ئامادەیە دابنێ بەڵام کە سەیرەکە لەو لاوەڵی کاکە دەوڵەمەنێک بۆ نمونە 50 بەیتی داناوە 100 بەیتی داناوە 200 بەیتی داناوە جاری وایە پێم وایە زیاتریشێ ئەڵێ کابرا ئەونەی کردووە من بەیتێک دانم هیچ ئیسفادێکی تیانیە بۆ من ڕاستیشە بەڕاستی بەس ئەگەر بەیتەکەی ئەو یعنی بەرهەمەکە وەکو پێویست بوو بەشی ناوخۆی کردووە چۆن بڵێ بە ئەمەش گرفتێکی ترەکە حکوومەت بەڕاستی هیچ ئاوڕێکی لەم مەجالە نەداوێت و من زۆر جارەڵێم ئەفۆن ئەگەر یەک ڕوخسەتم بێ زۆر جارەڵێم ئەگەر حکوومەت هاوکاری جوتیاری ئێمە بێ یعنی ئامادەیە ئەوەی کە هەیەتی هەمووی بەخەرجەدان هەر ئەسڵن بۆ لەوە چێ بۆ پێداویستی ڕۆژانی خۆشی نەیەڵێتەوە هەموو یەچێ ئەکا ببەیتێکی پلاستیکی بە مەشروعێکی زراعی چوزانم بە چشووتیە تەماتیە کاڵەکە هەر بابەتێکی تر دایەنێ هەموو پارەکەی خۆیە خاتە ڕیسکەوە چۆن بڵێ بەڕاستی ڕیسکە ساڵانە ئێمە دەبینین ئەو کێشە و گرفتانی جوتیار اینجا دعم نەبوونی لەلایەن دەسەڵاتەوە لەلایەن حکوومەتەوە یعنی چەند جار ئەم بەرووبوومانەی بەخەسا دەچێ هەوڵ و ماندبوونی ساڵیشی ساڵێکی تر دەست پێ دەکاتەوە ئەمە حەزە هەیەتی ئەم جوتیارە بەڕاستی بەشێکی زۆری حەز و خولیایە یعنی ئەگەر کەچکای هەر دوجار بیرمانەچە هەر ئیشێک هەر کارێک حەز و خولیای لەگەڵانە بوو خۆشەویستیت بۆی نەبوو ناتوانانی بەڕاستی بەجێ هێڵی نایکی چکە ئەم کەسە زەرەر دەکات بەڵێ من ئەوە نەملیۆنم تیا سەرف کردووە ئەنج باس لە ماندبوونەکەی زراعەت بۆتە چۆن بڵێ بەشێک لە حیاتمان مانەوێ نەمانەوێ ئێمە کۆمەلگایەکی زراعین بەڵام ئەمڕۆ بەلا ڕێابراوە یعنی وەگوتم حکوومەت هاوکار نییە بۆ فەلاح ینی ئەم هەموو ئەرزوو ئاوە باشەمان هەیە بەداخۆ ینی ئیسفادەی لە نەکەم باشە بۆ ئیسفادە لە کات بکەین زۆرترین پرسیارش ماماوە سەبارەت خۆی من یەک شتی ترڵێ بتخواحبوون زۆر جار بەڕاستی ئێمە یەک شتی تر خەلەل لە جاری واهەیە لە دەست نە لە دەستی کارمانە هەیە نە لە سەرفی پارەمانە هەیە خەلەل لە احترامن لە عقلێتەکە لە بۆچوون کەسەکانە لەوایە ینی کەسەکان نەکەوتونە سەر ڕێژکەی خۆیان بۆ ئیشووکە ئینا ڕوان پێ بکە نەنەخۆ خۆڕاستە ینی دوجار بیرمانەچێت لەوە چێ هەر پرسیارم لێ بکەی لەوبارەوە کۆمەڵە نەخۆشی و گرفتی و ئافاتی زۆر هەیە بەس چییە ئەمانە هەمووی بەلایەک بەڵام کە دوجار ئەم شتە بەرهەم پارەی نەکردو خەڵکی نەبوو تر ئەوانەش یعنی زاڵە بێت چک کە تۆ بەرهەمەکەت پارەی کرد ئامادەی چ شتەکانی گرانە بەڕاستی بێتی پلاستیکی وەگوتم ئەرکەکەی قورسە هەم لە ڕووی ئیشەوە هەم لە ڕووی ئەوەی کە دەزمایەکی باشیوێت باشە باس لە ئافاتەکان یان نەخۆشەکانەوەنی ڕوبەڕووی ئەم چاندنە دەبێتەوە بەتایبەت لەژێر خانۆ پلاستیکەکاندا پێم بڵێ ئەو ئافاتانە زیاتر چین وە بەتایبەتریش خواست لەسەر بەرووبوومەکانی بەیتی زوجاجی زیاتر چین بەتایبەت ئێستا نازانم قسە و باسێکی لە نێو خەڵکە دەوترێت ئەمە هیچ ژێر بیتە ینی ئەها بە کەمتر سەیری دەکرێت یان ئەڵەن وەڵا بۆن ساردی دێ زۆرم قسەش بڵاو لە ناومانە حەزەکەم ئەوڵا پرسیارەکە چەند بەشێکگەر لەو ڕۆبووی بڕۆڵوەکو ئافاتەکان باجار ئافاتەکان ئێمە وەکو جاری وا وەکو بوونیی بەیتەکان بەڕاستی ڕەشەبا سلێمانی ڕەشەباکەی بەناوبانگە وەختی خۆی ڕەشەبای سلێمان بەناوبانگە ینی ئەم ڕەشەبایە بەڕاستی گرفت زۆرجار بۆ بەیتەکان دروستەکە و تێکیان نشکێنێ و ینی زەرەرە بۆ هینەکان ئەگەر تێکیش نشکێت بەشێک لە نایلۆنەکەی هینە بێ ئەوە دوادە ئەوەی تری کە گرفت تووشمانە بێ جاری وایە دەستی کارە ئێستا ئێمە پار بەڕاستی دەستی کاری ینی لە ناوخواەوە گوتم خەڵکی خۆمان ئامادەن ینی قورسیان نایکایان چوزان بە هەر هۆکارێک بێ خەڵکی خۆمان وەکو پێویستە ئەوەی کە هەیە لە ئاستی
ئەوانی بڵێ وەڵام من ئەگەر ئەم ئایلانەیە ئەمانە لە سبەی ڕۆژلابم ئیتر ئێمە خۆمانەتوانین کە لەەوە چێک شتێکی کەم بمێنێتەوە بەجدی ئەوە ئەو دواتر شتێکی ترکەین ئەم نەخۆشیانەی کە تووشە بێت تۆ ئەو بەرهەمە کە ئەی چێنی جاری وایە هەر لە بیداتەوە ئەبێ بزانی چۆن ئاودانەکەی چۆن ئەی چێنی چۆن مامەڵی لەگەڵاکەی بۆی نەباتێکی تەندروستێتە بێ و بزانی متابعەکەی بە پێی پێویست دەرمان بڕشێنی ئەمانە چکە نەخۆشیەکان زۆرن بەڕاستی جا هەر هەنێ نەخۆشیمان هەیە تایبەتە بە مەجموعی ڕێک نیماتۆدایکە کە لەوانی کە ئێستا لە بازیان بەڕاستی تەنگی بە خەڵک هەڵچنیەوە و یعنی گرفتێکی زۆری بۆ خەڵک دروست کردووە هیچ عیلاجیشی نییە عیلاجەکانی کە هەموو کاتیە و مەسرفێکی زۆریشە هەنێک نەخۆشی کە ڕوومان هەیە کە لە ڕێگا دروستە بێ لە بەشی سەرەوەش بەشی هەوایەکە ئەویش مەجموعی نەخۆشی کەڕوو هەیە ئافاتی حەشەری هەیە ئەمانە هەمووی ئەو حەشەرانەی کە زۆر ینی جێگای باس و چۆمڵی زەرەرێکی زۆری لە خەڵک یاوە یا زۆر جار وا ئەکەن بەشێک لەو مەترسی کە جەنابت ئاماژەت پێکرد خەڵکێک مەترسی بۆ دروست بێت کە ئەمانە ڕەنگەوەکو پێویستن دروست نەبێ ئەو نەخۆشیانەیە کە ڕوبەڕووی ئەبێتەوە خەڵکەکان وەکو پێویست نەکاتی خۆیان فریای ناکەون ناچارەوە چێ ئەنواع دەرمانوشتی بۆ بەکاربێنێ و خەڵکانێکیش بەڕاستی لێت ناشارمەوە ڕەنگە گوێ بەوە نەیە هەرچەند من ئەوەی کە بینیمە خۆم یعنی هەردووکیمان بینیوە هەم خەڵکانێکی بە ویژدان و توێتی بۆ نمونە من دەرمانێکم بەکارهێناوە زانیوە ئەم دەرمانە فترێکی ئەمانی تایبەتی هەیە بۆ نمونە سێ ڕۆژە پێنج ڕۆژە حەوت ڕۆژە زیاتر لەوە چێ زیاتر بێ وتوێتی زانیوە ئەمە سبەی زەرەر لە سیحاتی خەڵکەیە ئەو بەرهەمە هەموو لە کردوتەوە فڕەماوە بەڵام تا نمونەیەکی وابینی ڕەنگە دەیان نمونەیتر ببینی ئەنواع دەرمانی حەشەرات و ئەوەی کە بڵین ئەو ئافاتانی کە ڕوبەڕوێ بێتەوە بەکاری هێنێ و دواجار گوێشی لێ نییە ڕەنگە احترامنی ینی قسەی هەنێ قسە بیسراوە یا من خۆم بیستومە حەز ناکەم اینکەم شتی ناخۆشەیە بەڕاستی بەشێک لە هینەکە ئەوەیە باشە ینی هەر ئەوەشە ناوکی بە ناوی خۆیەوەتی کە بیتی پلاستیک ئەنجا ئەو بەرووبوومانەش هەروکو پلاستیک وان یان ئەمە هیکەلی هینەکە بیناکەیە تۆ ناو ناوەی بەرووبوومەکەشی وەکو ئەو خۆرزکە نییە کە وەڵاهی خوشکە ئەمەل من نەڵێم لە بەرەوەی ئێمە واینوچی من خۆم ئەو بەیتانەی کە خۆم سەرپەرشتیانەکەم بڕوا ئەکەی خیارەکانیان زۆرجار ئەمە قسەی پەلاحەکانە ورد وتوانە بردوومانە بۆ ئالووە وتوانە ئەم خیارە گوناحەبەی بەی فەلاحی بە ویژدانە یەکەم دووەمیش ئەکەوێتەوە سەر کەسی ئەو کەسی کە سەرپەرشتیەکایە چکە بەڕاستی بیرمان نەچێ ئەگەر کەسێکی مختز لە مەجالەیە ڕێنمایی کاچکەوە ڕۆژانە پێویستی بە سەمادە چی ئەیتێ چۆنی ئەیەتێ چەندێکی ئەیتێ جاوەسە لە هەرمی کوردستانە ئەمانە هەمووی بەم چەشنە بەڕێواچێ بە پێی ئەو ڕێنمایانە بەڕێوە چکە هەنێکان وانە زۆرکەنی خوشکە مەلوایە بەجدی یانی من وەگوتم جاری وە فەلاحێک گەمەتانی وی لەگەڵی ڕوونەڵی تر فێرببووم دەسم لێ بەردە لە وەختێک گەزانی لە شوێنەکە دەردەڵی گیرە خواڵە کاکە ئەو ئێدی کاکە یعنی بەردەوام ئەبێت کەسی مختەس هەبێت لە مەجالەیە ڕێنمایی بکە چکە دوجار ئەو بەرهەمە ئەو سەمادوشتانی کە ئەیتێ ئەگەر بە تەنزیم و تەرتیبیتێ هەم ئینتاج باشە بێ هەم ئیسفادی لێکرێت چکە بیرمان نەچیانی بەشێک لەو سەمادانە تۆ جاری وایکەی تە خاکەوە بەڕاستی مەش هەر یەکێکە لە گرفتەکان کە تۆ گرفت بۆ خاکە دروستەکەی دی ئەم هەموو خوێ و ئەم هەموو مادە بۆ خاکە یعنی تەبیعەتی خاکەکان تێگەچێ بەم سەمادانە بەس ئەگەر چۆمڵی بە ڕێژەی خۆی و بە ڕێنمایی کەسی پسپۆ ڕۆیشت زۆر باش دەرەچێت باشە کاکێ من بێنە سەرەوەی کە لە خانۆپلاستیکەکاندا هەموو جۆرە بەرەبوومێکی تێدا دەچێندرێت یان تەنها چەند بەرەبوومێک بوو تەماتەوە خیار و بەیانجانوانی کە زۆر قسەی لەسەر هەموو شتێک تیا ئەچێنرێ بەڵام بە حکمی ئەوەی خەیار ئەمڕۆ ئینتاجی زیاترە و ڕەنگە بەشێکی زۆر هەر بۆ ئینتاجەکە ئەگەڕێت چونکە تۆ دوجار بیرمان نەچێ هەیانی هەر کەسێک کار ئیشەکەکە ئەیەوێ کە مەسرفێکەکە زۆرترین قازانجی دەستکەوێتەوە بۆ جووتیاری شەروان ینی خیارەکە ئەمڕۆ لە هەمووی زیاتر ئەکرێ بیبەر بە ڕێژەیەکی کەمەکرێت تەماتە ئەکرێ ئەم دوو سێ مەحسوڵی تر ئەینا وەکو شووتیەوە مەلومە هەر تا ئێستا لە کوردستانە نەکراوە ئەگەر کرابێژانی وەکو نموزەش شایانی باز نییە کاڵەکە هەر بە هەماشەوە چکە تۆ لە بیتێک هاتۆ دێ ئەم ژینگە لەبارە بە شتێکی تر داگیرەکە یا کوولەکە من بینی مە خەڵکەگەی کا بە کوولەکە دوجار ئیسفادەکەی وان نییە یعنی گوناحە من ئەڵێم تۆ ژینگەیەکی لەبارت هەیە با ئەو ژینگە لەبارە ئینتاجێکی
چۆن بڵێ خوازراوت باتێ باشت باتێ ئیسوادی لێ بکە خبەلا باشە زیاتر خیارە کرێ بەڕاستی ئەرزم کردی خیار بیبەر لەگەڵ تەماتە ئەم سێشتە باینجانیش کەم ئەکرێت یانی بەس ئەوانە شانی ئەوە نین بەڕاستی اینجا ئەمە دێتەوە سەر شتێکی تر دیسانەوە بێ هەر بڕۆینەوە بۆ حکومەت و بۆ ئەوەکە وەکو پێویست ئەم مەجالە وەکو هەموو باقی شتەکانی ترمان احترامە نازانم بڵێم بێسەر و بەرەیەکی تایە نەهاتووە دەعمی ئەم مەجالە ناکە لە جۆ سێکتەری تریشا گلێ و گازندەی ئەو هەبوو کە بەوەکو پێویست نیە پاڵپشتی ئەزانی چی پاڵپشتیەکە چیە تۆ حکومەت بۆ نمونە ئێمە وەزارەتی زراعەمانێ ئەم وەزارەتی زراعەکە کە ئێم چەند بەیت ئەحسایەکی وردم لەبەردەستا بێ ئەنجا مشکلی ئێمە جاری وایە ئەحسای وردمان نییە یانی ئێستا کەسێکی وەکو من بە دەقیقی نازان بۆ نمونە چەند بەیت ئەبێت لە واچێ لای لە وەزارەتی زراعە بەڵام کە هەیە بۆ نای بۆ نمونەت پۆڵێنێکی ئەم بەیتانە بکەیت من 20 بەیتم هەیە 30 بەیتم هەیە کاکە ئەم ساڵ بۆ نمونە دایانەکەی بە ئەو بە تەماتە دایانەکەی بە باینجان بە بیبەر بە خێر بۆی دواجار ئەو گرفتی کە ئاماژەمان پێکرد کە بەرهەم پارەی نەری یانی شتەکە بەرهەمەکە لە شتێکا زۆر بوو پارە ناکە کە پارەی نەکرد گرفت یعنی بۆ لایەنی اقتصادی دروستە بێ بۆ جوتیار دروستە بێ دواجار بۆ کۆمەلگا هەمووی دروستە بێ بۆ حکومەت ڕەنگدانەوەی ئەبووێ ئەگەر ئەمە پۆڵێنکاریەکی تیا بکرێ حکومەت بێ ئیداری ئەم مەجالەکە یعنی بەڕاستی ئەوەی کە هەمانە من تاکیدم لە ناوخۆی خۆمان زیادە بێ زۆر باشم کاکە من ئەو کەشە لەبارەی کە لە ژێر خانووی پلاستیکدا هەیە بۆ هەر چوار وەرزەکە دەتوانرێت یان جوتیار دەتوانێت هەرچی و بەربوومێکی تێدا بچێت ئەنجا هەر ئەمە شەرە تەواوکاری بڵین ئەو پرسیاری پێشومانە یانی کە وە گوتمان ئەگەر پۆڵانکاری تەرتیبات نیە لە مەجالەکەیە دوجار ئەوە شەر مشکلە یانی ئێمە فەلاح ئێمە هەمووی وە گوتمان بەتاقە و توانا و بە لایەنی مادی خۆی ئەم ئیشا ئیداراکە و ئەی بابەڕێ و ئەگەنێتە ئەنجام و نەتیجێ یعنی حکومەت هیچ دعمێکی نیە بەڕاستی هیچ دعمێک ئەوەی کە هەیە شایانی باز نیە نازانم شتێکم نەبیستوە بەڕاستی ئەمە واقیع یعنی هین نییە دەردەڵە مزادە نیە بڵێن بە جۆرێکی تر نیە بە جدی کە ئەمە نیە یعنی بۆ نمونە ئەوە هەبێت ئێستا بۆ نمونە تۆ لە زستان ئاوە گوتمان ئەتوانی لە زستانی شاخیارەتە بێت تەماتەتە بێت بەس بە چی ئەکرێ بە تەرتیباتی خۆی ئەکرێ بێ سیستەمێکی گەرم کەرەوەتە بێت توانی ئەو دەرەجاتی حرارەی کە پێویستە بۆی دابین کەی بەس تۆ ناتوانی دابین ئێمە لە یەک شوێنە تاقیمان کردەوە بەڕاستی زۆر زیاترە کەویلەوە ئەویش هەر نەماتوانی زستانەکەی پێ کۆتایی یعنی بگەینە کۆتایی تانی وی ڕۆشتین باشە کۆتاییەکە جێدێڵم بۆ سوودە ئابوورەکانی ئەم خانووی پلاستیکانە زیاتر چین کاتم بەرەو تەواوبوو نەچێ بەڕاستی ئەو سوودانە چین زیاتروانی کە بەڕێوەی دەبن یان ئەو بەرەبوومانی وەڵا بیرمان نەچی یعنی سوودەکان دابەشە بێ یعنی ژیان تەواوکاریە بەشێکی وەکو وتمان ئەو کەسانی کە ئێستا وەکو بزنز و یعنی هاوردەکردنی مادەکان ئەوە بەڕاستی ئیسوادێکی لێکرێت ئەو کەسێک کە بەیتەکەی داناوە هەر ئەگەر بەرهەمەکەی پارەکە ئیسوادی لێکات چەند ئایلەیەکی جاری وایە بە پێی زۆر و کەمی هینەکان لەوە چە چەند گەنجە چەند ئایلەیەکی لە ئیشکوار ڕزگار کردووە بڵین داهاتێکی مانگانیان هەیە هەر ئیسوادی هەیە دواجار بیرمانەچی هەموو ئەم سیستەمێکەوە کۆمەلگا سیستەمی ئابووری کۆمەلگا پێشەخە کە تۆ ئابوریەکی باشت هەبوو چۆن بڵێ خۆراکێکی سەرچاوەی خۆراکێکی باشت هەبوو ئیتر دواجار چۆن بڵێ حکومەتیش ئیسفاداکە یعنی من زۆر جارڵم یا بیرەکەمەوە ئێران ئەم هەموو زەخت و فشار و یعنی ئابڵخە ئابووری کە لەسەرەتی هەرتوانێتی بە بەرهەمی ناوخۆی خۆی مشکلەی بۆ دروست نەبێ من زۆر جا یعنی ئەم بەیانی بیرمەکردەوە هەموو بۆ نمونە ئەگەر من ئەرزوو ئاوێکم هەیە با ملیار لێرە نەبم دەردێڵێ با یعنی پارە و داهاتێکی زۆرم نێ بەڵام کە پێویستم بە دەرەوە نەبوو چۆن بڵێ برنجی خۆت چاند ئەگەر هاوهین لەبەردەستا بوو گەنمی خۆتە بوو نۆکی خۆتە بوو یعنی ئەوانی کە وەرحاسڕ پێداویستی ڕۆژانێ تەماتە و شتکی لە مۆسیمەکانی خۆتا هەبوو وەختی خۆی وشکردنەوەی ها بەرهەموو شتەکانە بوو یعنی بۆ زستانیش تەوانە هی نەبێت ئیتر دوجار تۆ وەکو خێزان پێویستت بە یعنی بەوە نابێت قیچەکە سارێکم هێ با بای دەفتەرێ بە بای دوو سێ دەفتەر نەبێ یعنی با خانووەکەم بای شتێکی بەسی بە هەرتایە بژیم مە بەسم چییە یعنی دوجار ئەمە کۆمەلگا ژیان یان ئەوەی کە پێ وترێت دەوڵەت لێرەوە دروستە بێ بەس بەداخۆ ئێمە یعنی وەگوتم شتەکانمان لە جێی خۆیانە یعنی ئەبێ هەر بڕۆینەوە بۆ سەر سیاسەتەکە و باسی حکومەتەکە و بەزدیانی کە ئەوە هەمووی باش بوو ژیان باشە بێت دواتر ئەو کاتە تۆ توانین لەسەر خۆت لەسەر پێی خۆت بۆسی بەس کە ئێستا ئێمە بەڕاستی بەسیترین نمونە یعنی
لە تورکیا و لە ئێران و لە وڵاتانی دراوسێ وەشتمان بۆ نەیە هیچر هەر ئەم بەیتێ پلاستیکی کە ئێستا زۆرترین ئینتاژیە و نازانین لەکوێ ساخیکەینەوە هەر کۆتاییمان پێدێ بەجدی چکە وتم تۆوەکەی لە دەرەوێت سەمادوشتەکەی هەموو لە دەرەوێت یعنی هیچ مانیە تەنها وەکو ئەحترام بڵم تەنها پینی ئاژەڵەکەمان یعنی بەسیترین شت و ڕووبەڕوو بینەوە ئیتر ئێمە یعنی ئەڵێ وە کەڵەکی سەر ئاواین هیچ تەواو کۆتایی پێهاتوو سپاس بۆ مەدەبوونی بەڕێسان سپاس بۆ جەنابتان پرسیاری تر دەبێت لەم بوارەیە بەڵام ئەگەر تۆ کاتەکەت هەر ئەوە نەتەحدید کرابێت و دیاری کرابێت وەڵا حەزمانەکە دەڵێم هەویرە ئاوکێشە سپاس بۆ تۆ کاگەمن هیوادانی شتێکمان گەیاندەوێ بە بیسەران سپاس بۆ بەڕێسان سپاس بۆ ئامەدەبوونی بەڕێسان